خوشهستانم اوکه ما او گرنګ او ما جی په بین پیغمبري خواص صلى الله عليه وسلم دوي ام جانګه ککوتاي پهات مفروضه ګرنګ او بوکوي بو شعري مديني منوره وانيا ککاته کجم کوتاي په يې او انا شنو زيدي خوयान ما ګرنګ زيدي خوयान پیغمبري خواص صلى الله عليه وسلم روجي دوشانمه روجي سيشانمه روژي شو ارشم ما ناګر ته وبو شاري مدینه منوره د پیغمبري خواصه صلى الله عليه وسلم باه خواشي جنک وتای پهاتو د روحم بفیداد او مسلمان کان اوانیک شهيد بونو اوان شان پارڅه پارڅه کراونو زستې ان شوین دراوه دودو سي سي خراونو ته گور اس پر دې خاک راو ایتره هیڅ نه ما وبو شي بچينه يالله حکمت کي شي نګرایو وبو مدینه گررتنی ئەم حکمەتە باسوخوازی جەنگی حمراؤول ئەسد و بۆچی پێغممەرگان سەل لە الله و عليه هوەوسلملم لەگەڵ ئەسحابی کرامە ئەوە ئەصبححبانەی کە زۆربەیان بریناررن بە تەواوەتی هیلاکن توانای ڕۆشتننینی هەندێکیان حتا هەندێکیان بەسەر یکتێگرن بە کۆڵەوە ناگەڕنەوە بۆ شاری مەدینە بۆچی هەموو ئەمانە هەڵە گرین بۆ دەرسی داهاتوو خواگییان بە پشتیوانی خۆی ب خاخاطرری ئ اسممی عزەنی خۆی بەردەوامی و یسیقامەمان باتێک کە بتوانیم ئەم ژیان نامایی دوایین پێغەمەەررفەلات و سەسلامی خوای لەسەر کە مای زیادبوونی ئیمانمانە، مای دامەزراویمانە، ماایی ڕوسوریمانە هەم لە دنیا و هەم لە قیامەتە خوایان ئستیقامان پێبەخشێت، خوارجیان بۆ خااتری ناوە جوانەکان و ئیسی عزەمت. مە لەبەر خاخاطرری تۆ هیچ مەستەحتێکمان نیە لە ماڵی تویا کۆبوونتەوە بۆ شارە زابوون لە پەیامەکەی پێغەمەرگان کۆبوویننتەوە خویە گیان، مانکیتە ئەهلی ئەوەی کەشانی ئەوە بین ئەو شەفاهدود کامان بۆ بکە خۆی بە دەستی خۆی لە ئاوەکەی حوزی کەوسەرمان پێش چۆشا، دەستی یاران بگرین و بەرەفردەسی علاوە ڕێەکەین.